مەڵبەندی تەندروستی بابا گورگور لە کۆنترین گەڕێکی باژێری کەلاری ناوەندی ئیداری گەرمیانە و لە کەلاری کۆنا. لە دوالافاوی ئەم ساڵدا ئەو مەڵبەندە زیانێکی بەرچاوی بەرکەوت. هاوڵاتیانی گەڕەکەەکە مەترسی خۆیان پیشان دەدەن لەوەی کە مەڵبەندەکەیان بە هۆکاری ئەو زیانە زۆری کە لێ کەوتووە بگوێزرێتەوە. وەڵا برات زۆر پێویستی وە نەخۆشخانە هەیە و هەبوو زوو چارەسەری بکرێت و ئەم مەجاری شانە خاص بکرێت و ئەم ئاوە نێتە سەرم ئالەما و ڕاستەکەی زۆر زۆر ناڕازیم خزانە گوێزرێت. زۆ زۆر ناڕازیم تا بێش ئەمە بۆ ئێمە سپادی زۆ زۆر بە کەلاکو. وەڵای لەبەرەوەزی من نەخۆشیێکم ێ پارەم نیە بیوم خسای قسی بگرم پارەم نییە بیوم بۆ قسانی گەورە. بەڕێوبەری ئەو مەڵبەندە تەندروستییە هاوڵاتیان دڵنیا دەکاتەوە کە هیچ بڕیارێک نییە بۆ گواستنەوەی مەڵبەندەکە. هاوکات باستەوەش دەکا کە نزیکەی 6 میلیۆن دینار زیان لە مەڵبەندەکەیان گەیشتووە و ئەوان بنووسرا و ئاراستەی وەزارەتی تەندروستیان کردووە. نزیکەی بۆ 55 میلیۆنە بێ زەرەکانی ئەم مەڵبەندە و وەرەقەی بۆ کراوە و کتابی وەکراوە بۆ لە وەزارەت چاوەڕێی وەزارەتی جوما بەتەوە. ئەوانەی خزمەتگوزاریەکان تا حاڵەتێک تا ئەتام تا بژم 180 تا 190 ئیشمالی کردووە، یعنی ئیشەکانی وەکو بەشی مختبەرمان، بەشی دەرمانخانەمان، بەشی ددانمان، یعنی تەنها ئیشەکە بەشی تیشکمان خراپ بووە. ئەویش کۆمپانای سینیە کە ئەرکی چاکردنەوە هەیە ئاگادارمان گرێتەوە کە هاتون سەردانیشیان کردووە و لە هەوڵی چاکردنیتان. ماوەی 12 ساڵە ئەو مەڵبەندە پزیشکیە بۆتە فریاترسێک بۆ هەزاران ماڵباتی کۆنترین گەڕەکی کەلار. سەرباری ئەوەش بەشێکی تایبەت لەو مەڵبەندەدا بوونی هەبووە. تایبەت بووە بە پشکنینی چاو بۆ شۆفێران و قوتابیان. بۆیە هەرچی زووە پێویستە وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێم پەلە بکا لە نۆژنکردنەوەی مەڵبەندەکە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەوەری گرمیان.